سلام علیکم هاوڕێیان چۆن باشن هیوادام تەندروستا باش بێ خۆشحاڵم لە ڤیدیۆیەکی نوێ گەڕامەوە لاتان لە بابەتی ئەم جاردا عەزم کرد باس لەوە بکەم ئایا چۆن بزانین کۆمپیوتەرەکەم هاک کراوە لێکوانەدا چەند نیشانەکەم باس دەکەین بۆی کە بزانین ئایا کۆمپیوتەرەکەم هاک کراوە یاخود نا یەکێک لە سەرەکیترین بۆی کە بزانی نیشانە کە بزانی کۆمپیوتەرەکە هاکراوە ڕیکلامی زۆر دێتە کۆمپیوتەرەکەت یعنی هەر جاری وای ئەتەرنێت پێ نەکردووە ڕیکلامی زۆر دێت و بێزارت دەکا ئەمە یەکە لە ڕێگایەکانی هاکردنەکە نیشان دەدا و دووەمیان کامێرا بەردەوام کامێرەت کرایتەوە یعنی ئیسا لە کۆمپیوتەر بمنە لاپتۆپەکان یاخود کۆمپیوتەرەکان مۆدیلەکان گلۆپ پێدەبی گلۆپەکی سپیە ئەوە وا دەکە بزانانی بەردەوام کامێرت کرایتەوە ئەوە یەک لە هۆکارەکانی تری هۆکاری تر لێکوانە دەچینە بەشی ئەوە search لێکوانە command prompt دا دەگرین و لێکوانە run administration باشە لێکوانی دادەگرین لێکوان دەنووسین net user باشە لێکوانە من لێکوانە user ەکەم نای پۆڵای ئەوەش admin ەکەمە مشکلم نییە تەنها دوو user ە باشە بەڵام ئەگە لێکوانە user ی تر زیاد بوو باش و guest بە تایبەتێک نووسرا بە guest و بابەتانە ئەوە یانی ئەوەیە کەسێکی تر داخلی کۆمپیوتەرەکەت بووە کەسی کەرە کۆمپیوتەردا بەکاردەهێنێ بۆ حاڵەتێکی تر جەماعە بۆی کە scan ی کۆمپیوتەرەکەمان بکەین لێکوانەدا Process Explorer version ی حەڤدەکە دادەبەزێنین باشە لە گوگل ئەو ڕستەیە بنووسە باشە یەکەم سایتی گوگل بکەوە مایکرۆسۆفت کەوە لێکوانە download ی کە سیکە ئەمن download کردیا ئێستا download دەکەم و open file دەکەم و لێکوانە تۆ کلیکی دەسەڕاست و لێکوانە دەیکەیتەوە باشە ئێستەمە scan ی دەکەین جەماعەت ئەوە بەرنامەکە کراوە باشە تۆ چی دەکەی سەرتا دەچێ بەشی options باشە لێکوان دەچێ بەشی VirusTotal باشە لێکوانە check VirusTotal دەکەین check باشە لێکوانە گشت هەموو ئەو بەرنامانە ڕەوە دەکە scan دەکە بزان ئایا چیان بەرنامە ڤایرۆسی یاخود ڤایرۆسن جەماعەت خۆی زۆبەی با من شتێکتان پێ بڵێم زۆبەی هاکەرەکان سێکە زۆبەی هاکەرەکان کاتێکە بوومنە کۆمپیوتەرێک هاک دەکا باشە لێکوانە دیارە ینی زۆبیان باشە لێکوانە ینی ئەو CPU ەکە CPU ەکە ببورن CPU ەکەی زۆ زۆر بەرزە ینی جاری وایە دەگاتە هەشتای هەفتای ئێستا 27 وەتە 35 و سیش ئاساییە چکە من هەندە بڕاو سەر وەندە شتم کردیتەوە ئاساییە تە سی باشە بەس ئەگە بەردەوام لۆ 50 و 60 و هەفتا ئەوانە بڕوا ئاسایی نییە ئەوە ڤایرۆسیشی تێدایە ئەو کۆمپیوتەرە ئێستا من لێکوانە بەرنامەکە جەماعەت کردیتمەوە باشە ماشاءالله هەموو بەرنامەی بەرنامە جەماعەت بەرنامەکەم کردیتەوە لێکوانە سێکە هەفتا هەفت جۆر ڤایرۆسە و هەموو ئەو ڤایرۆ لێکوانە هەموو scan دەکا سێکە دانە بە دانە سێکە لێکوانە دوو دانەیە دوو دانە کێشەی نەجەما یانی دوو دانە و تا سێ دانەش بشکنێ بەس گەیشتە پێنج و شەش و هەفت و دوو ئەوانە ئەگەر سوور بوو لێکوانە لە دوو ڤا لە هەفتا هەفت ڤایرۆسی دوو ڤایرۆس گرتی ئەوە ڤایرۆس نییە و بخۆم بەرنامەکە کڕاکە دامەزاندە هیچ سوود ئەوەشی زیانشی نییە ئەلێکوانەش ئەوەش یانی کێشەی نییە ئەو سێرڤەرە کەمەک دەچینە خوارەوە زیاتر دەگەڕێن سێکەوە یەک نا ئەوەی خودی خۆیتی هیچ مشکلەی نییە بەڵام ئەگەر جەماعەت ئەگ لەو هەفتە هەفتایە بووە 20 و سی و ئەوانە ئەوە ئەگەرێکی زۆر هەیە کەوا کۆمپیوتەرت هاک کراوە بۆی کە ڕێگری لەو بابەتە بکەین باشترین شت ئەوێت تۆ بچی بووم لە ئەوشی بەکاربینی ڤایرۆس ئەوەشی بەکاربینی ئەنتی ڤایرۆسە بەکاربینی ئەنتی ڤایرۆسی چیە بووم لە Bitdefender جەماعەت ئەوە Bitdefender ە سایتی فەرمی Bitdefender ە تۆ دەتوانانی لێکوانە بۆ نمونە دای بەزێنی باشە لێکوان دەنووسین download سێکا دەبن Bitdefender download for Windows ئەزە ویندۆزی بەکاردێنی ماکی بەکاردێنی هیچ کێشەی نییە لێکوانە free download دادەگری باشە free download دادەگری و بەخۆی download دابی سێکە لێکوانە دەوەسین لێکوانە دوو بەشی دەداتێ بەش یەکەم پارەی بەشی دووەم لێکوانە بەچاتە دنیا سێکە لێتان تام دایبەزێنم بەڵام خودی خۆم بەکارم ناهێن چکە پێشتان بەزاندووە لێکوانە درێ دەتانی ببنە تۆ لە پارێزی لە ransomware و لە ویندۆز و بابەتانە دە بابەتێکە دەتپارێزی بەڵام ئەو شتێکی زۆر زۆر باشی وادار مشتی بەس بەکار بینن و ئەوە ڕێگای خێرایەکانە بۆی کەوا جەماعەت با شتێکی گرنگترتان پێ برێم بۆی کە بزانم ئایا ئەو بەرنامەی کە من بۆ میسە بەرنامەیەکم یاخود فایلێکم هەیە نازانم ئایا ئەو ئەو بەرنامەیە ڤایرۆس یان ڤایرۆس نییە ئەو زۆر زۆر گرنگە بۆ منە PDF ەکەت هەیە چکە بە PDF یش کۆمپیوتەر هاک دەکرێت بە وێنە کۆمپیوتەر هاک دەکرێت ئێستا بووم لە ڤایرۆس VirusTotal مان هەیە باشە ئەو سایتەیە هە لە گوگڵە بنووسە VirusTotal ئەو VirusTotal ە سێکە چەند خاڵەکەیە لێکوانە URL یانی بۆ منە لینکەکم هەیە نمونە ئەو لینکە. بۆ منە لینکێکی phishing لواتی لینکێکی ساختە لواتی تۆ لێکوانە گومان لەو لینکەی ئایا هاکە هاک نییە یاخود کۆمپیوتەرم هاک دەکا هاک ناکا لێکوانە یەک search ی بۆ دەکەم جەماعە سیکە لێرە یەک search ی بۆ دەکەم پێت ئەڵێ ئەگا سێک ئەو سوور بوو ئەو سوور بوو یانی هاکە بەڵام ئەگە سەوز بوو ئەوە یانی هاک نییە باشە مشکلەی نییە وەلێ کوانەشدا جەماعەت لەو هەر لەو سایتەی بەشی file مانەیە بەشی search مانەیە ئەو search ە زۆر گرنگ نییە و بابەتی نیە بەس ئەلیر کوانە جەماعەت بووم لە file ێکم یاخود بەرنامەکی ئەندرویدم یان ها file ێکم هەیە یان بووم لە بەرنامەکەم هەیە داد بەزاندێ نازانی هاکە یاخود هاک نییە تۆ لێکوان ئەم file ە دادەگری جەماعەت خودی خۆم بەڕاستی بوون لە ئەو هاکە ئەو بەرنامەکی هاکە بەڵام من scan ی دەکەم لێرە بزانم ئایا هاکە یاخود نا سیکە سیکە جەماعەت 49 جۆر ڤایرۆسی کرد یعنی ئەوە بە سەتاسەتی هاکە یعنی ئەو بەرنامەی بکەمەوە ڕاست کۆمپیوتەرەکەم هاک دەکرێت سیکە ئەوە 49 جۆر ڤایرۆس گرتیتی لە 72 جۆر ڤایرۆسی 49 ڤایرۆس گرتی یعنی سەتاسەت ئەوە هاکە دەبی خۆمان لە دوو بگرن لەو جۆرە بەرنامانە باشە وەلێکوان نووسرا Trojan cracker کی یعنی بە کوردیەکەی هاکە نابی بەکاری بینن ئەولێکوان ئامۆژگاریشمان دەکە کە چی بکەین چی نەکەین و زیانەکانی چییە و ئەو بابەتانە وادارم و ڤیددیو سوودی بۆ ئێوە هەبێت تاکو ڤیددیوکی تر خواتان لەگەڵ.